ئەگەر جاران لەناو هەڵەبجەدا داری پرتەقاڵ و لیمۆ و نارنج لە حەوشەی ماڵاندا دانە دانە هەبووبن، ئەوا ئێستا ئەم شارە بوونەتە خاوەنی باخێکی گەورەی ئەم میوانە. عومەر محەمەد، باخەوانێکی هەڵەبجەیە و 4 ساڵ لەمەوبەر وەک تاقیکردنەوەیەک نەمامی پرتەقاڵ و لیمۆ و نارنج و لالەنگی هێناوە و لە ڕووبەری 3 دۆنم زەویدا ناشتوونی. ئێستا بەرهەمی ئەو باخە دەچنێتەوە. سەرمای ئەم پایزە تەئسیری نەبووە لەسەر؟ سەرمای ئەم پایزە کەمێک تەئسیری هەبووە لەبەروی کە من باخەکەم پڕ نییە. ئەگەر باخەکەت سێبەری داری گەورەی هەبێ لە دەور و پشتی وەکو جنوب کە لەبەرەی جنوب بۆیە دارەکانیشیان زۆر دار خورمایان هەیە بەرزە مسەیتەرە بەسەر ئەو دارانە. باش ئەی هاوین گەرمایەکی زۆری ناوێ؟ هیچ پێویستی بە هیچ گەرمایەکی ئەو گەرمایی تۆ نییە لەبەرەی مەنتقەی شارەزوور بە عام مەشهورە گەرماشی هەیە. ئەی مەسەلەی ئاو چۆن ئاوێ؟ مەسەلەی ئاو هەموو 8 ڕۆژ جارێ من ئاوم ماوە هەتا ئێستا لەوە زیاتر ئاوم نەیاوە بەم ئەم زۆر ئاوی پێویست نییە وەک باخەکانی تر. باخەکەی عومەر ئێستا بەرهەمەکەی پێگەشتووە، بەڵام چونکە ئەزموونێکی تازەیە و پێشتر لەم ناوچەیەدا نەچنراوە، چنینەوەی پرتەقاڵ و لالەنگی و نارنج بۆ ئەم باخەوانە هەڵەبجەییە کارێکی دژوارە. لەبەر ئەوەی دارەکە سەقەت نەبێ نابێ ڕایکێشی، ئەمە ئاوا ڕێک دائەگرێ و ئەخرێتە عەرز لەبەرئەوەی عومری بمێنێتەوە، ئەم دارە ئەم سندیە ئەگەر بیکەیتەوە داینێی مودەی 3 مانگ تا 4 مانگ هیچی لێ نایەت. داری هەموو دارێکی سندی هەموو دارێکی سندی و پرتەقاڵ و لالەنگی نابێ ڕاکێشرێ. لە گۆرانی و ئەدەبیاتی ئەم ناوچەیەدا هەڵەبجە بارەسێوی بۆ دەهات. بەڵام لە ڕاستیدا هەڵەبجە هەناری مێخۆش و سوور دەنێرێتە بازاڕەکانەوە. لەم باخە پرتەقاڵ و لیمۆیەوە ئیتر لیستی میوە بەتامەکانی ئەم شارە دەوڵەمەندتر دەبێت. بەڵام مەخابن ئەوەندە هەیە ئینسان کە سەیرەکات ئێمە ئەم شتانە وا ئەزانین هی ئێمە نیە نابێ بە بەرهەم نایە بەڵام کاتێ ئەگەڕێت و ئاوا بەرەو بوو بەرهەمێکی هەیە ئینسان متحەیرە بێ ئینسان سەرسامە بێ پێی بە جۆرێکە ئەتوانم بڵێم بەرهەمەکەی زۆر زۆر لە بەرهەمی ئەو شوێنانەی کەوا ئەو دار و درەختانەی لێ ئەڕوێ وەک پرتەقاڵ، سندی، نازانم خورمالو چی و چی تر ئەوانە زۆر زۆر بە پیتترێکە. ئەمەش دەلیل بێ لەسەر هەرچی دەلیلە لەسەر ئەوەی کەوا خاکێکی زۆر بە پیتمان هەیە. بێجگە لەم میوە مزرانە، ئێستا لە هەڵەبجە باخە فستق و زەیتوون و چەند دانەیەکیش دارخورما هەن کە جووتیارانی ناوچەکە سەرەتا وەک تاقیکردنەوە ناشتبوونیان، بەڵام لە ئێستادا دەرکەوتووە هەڵەبجە مەڵبەندی بەرهەمێنانی ئەوانەشە کە پێشتر باوەڕ وابوون لێرە ناڕوێن و بەرهەمیان نابێ. وریا حەمەکەریم، ئێن ئاڕ تی، هەڵەبجە.